ئەمە گەورەترین ڤیستیڤاڵی تەکنەلۆجیە لە زانکۆی سلێمانی کە ڕێکخراوی پەرەپێدانی بیری نوێ و کۆلێجی ئەندازیاری زانکۆی سلێمانی سازیان کردووە. لێرە 50 پڕۆژەی جۆراوجۆری زانستی نمایش کراون کە گەر هاوکاری بکرێن دەتوانن ئاستی تەکنەلۆجیا لە هەرێمی کوردستان ببەنە ئاستێکی پێشکەوتووتر و چەندین گرفتی حکومەتی هەرێمی چارەسەر بکەن، بە نمونەی پڕۆسەی بە ئەلیکترۆنیکردنی حکومەت کە پاش دەیان بەڵێن تا ئێستا ئیشوکاری هاوڵاتیان لە فەرمانگە حکومییەکان بە ئەلیکترۆنی نەکراوە. بە project ێکی software ی. پرۆژەکەی من بریتە لە Check سولی، واتە checking، وێبسایتێکی checking ە گەڕانەوە شاری سلێمانیە. سوودی وێبسایتەکەی من چییە؟ یەک، یارمەتی گەشتیاری دەرەوەی شار ئەیا کەوا location ێکی تایبەتیان بەوێ ناو شاری سلێمانی بیدۆزنەوانێ و یارمەتی خەڵکی ناو شارەکەش ئەیات و یارمەتی بەرزکردنەوەی ئاستی بزنسی مۆڵ و شوێنەکانیش ئەیا. لە ڕێی ئەم وێبسایتەوە توانیومە سوودێکی باش بگەیەنم بە شارەکەم سلێمانی. ئەم پرۆژەی ئێمە بە ئەلیکترۆنیکردنی حکوومەتە کە کۆمپانیای فۆرمی خۆراکە و هەروەها کاتێ لە عایلێکە مناڵەکە لە دایکە بێ یا دوور بە کەسێک کە ئەمرێ یاخود بزانین بەشە خۆراکی ئەو مانگەمان چی هاتووە بۆ بایعی یاخود مانەوێ location ی ئەو بایعیمان بدۆزینەوانێ لە ڕێگەی وێبسایتێکەوە دروستمان کردووە کە کۆمەڵێک دایرە و کۆمپانیای فۆرمی خۆراک بەیەکەوە کۆکاتەوە ناو وێبێکە و هەروەها ئەم پرۆژەی ئێمە زۆر شت لەخۆگرێ. کاتێک مانێ مەسەن کەسێک ماڵیانە گواستنەوانێ لە فلان گەڕۆکەسن بۆ گەڕێکێکی تر، پێویست ناکە بچێ بۆ دایرە، زۆر ئاسانکاری بۆکە و هەم load ی دەرەکانیش کەمەکاتەوان. تۆ لە ماڵی خۆتەوە لە ڕێگەی مۆبایلەکەتەوانێ ئەمیشە جێبەجێگەیت. پرۆژەکەی من چییە؟ ئەم پرۆژە سیستەمێکی بەڕێوەبردنی زانکۆیە کە contact ێکە لە بەینی مامۆستا و تەلەبە، وەکو چی؟ بۆ نمونە ڕێکخستنی مەعاشی مامۆستا، ڕێکخستنی دەرەجەی تەلەبە، ڕێکخستنی غیاباتی تەلەبە، ئەمانە هەموو یەکە بە ئەلیکترۆنی. گرنگی ئەم پڕۆژانە لەوایە کە ئێمە یەکەم توانای خوێندکارەکانمان بۆ دەرەکەوێت. ئەندامێکی لیژنەی هەڵسەنگاندنی پڕۆژەکان بە گرنگییەوە باس لە کردنەوەی ئەم جۆرە پێشبڕکێ و ڤیستیڤاڵانە دەکات و جەخت لەوە دەکاتەوە ئەگەر هاوکاری ئەم قوتابیانە بکرێت دەتوانن داهێنان و کاری ناوازە لە بواری تەکنەلۆژیا بەرهەم بهێنن. گرنگی ئەم ڤیستیڤاڵانە لەوایە کە خوێندکاران و گەنجان ئەتوانن تواناکانی خۆیان بکەنە پڕۆژە، ئەو بیرۆکانی کە هەیانە بیسەلمێنن بۆ کۆمەڵگا کە ئەتوانن لە کایەیەکی کۆمەڵگایە خزمەت کەن، ئەویش بواری تەکنەلۆجیا و بواری ئەندازیاریە. گرنگی ئەم پڕۆژانە لەوایە کە ئێمە یەکەم توانای خوێندکارەکانمان بۆ دەرەکەوێ، لایەکی تریشەوە هەنە بیرۆکەی تازەی خۆیان هەیە کە ئەیبینین لەم پێشانگانە. بێجگە لەوەش کۆمپانیاکان ئەتوانن بێن پرۆژەکانی خوێندکارەکان ببینن، ئەمەش زیاتر ئەتوانین بڵین هەلی کار دروستەکە بۆ گەنجان، بیرۆکەی تازەیەتە ناوەوە، خزمەت بە کارگەکانەکە، خزمەت بە بواری IT و تەکنەلۆجیاکە، چونکە بەڕاستی ئێستا وردە وردە هەموو پێشکەوتنی دنیان بەندە لەسەر تەکنەلۆجیاوە. لەبەرەوە زۆر گرنگە کە ئێمەش ڕەچاوی ئەومان کردو ئەم خوێندکارانە هەنێکیان قۆناغی یەکەمن، هەنێکیان قۆناغی دوون، یانی لە چاو ئاستی خوێندنەکەیانە پڕۆژەکانیان زۆر زۆر باشە و توانایەکی باشمان لێ بینیون. زۆرێک پێیان وایە جەنگی جیهانی سێیەم جەنگی تەکنەلۆژیا و ئەلیکترۆنییە، سیستمی بانکەکان، یەکە سەربازییەکان، وزەی ئەتۆم، وزەی کارەبا، خزمەتگوزاری بازاڕکردن، فڕۆکەوانی، پەیوەندییە تەلەفونییەکان، هاتوچۆ و گواستنەوە و گەیاندن و هەموو خزمەتگوزارییەکانی تر بە ئینتەرنێتەوە گرێ دراون، ئەمانەش هەمیشە مەترسی هێرشیان لەسەرە و دەتوانێت جەنگێکی جیهانی ئەلیکترۆنی بەرپا بکات. لە هەرێمی کوردستانیش دەکرێت بە گرنگیدانی زیاتر بەم بوارە و سپۆنسەرکردنی مادی و مەعنەوی پڕۆژەکان لەلایەن حکومەتەوە ئاستی ئەلیکترۆنی و تەکنەلۆژیی زانیاری پێشتر بخرێت. ڕاستی حەمە ئەمین، کەناڵی ئاسمانی پەیام، سلێمانی.